سبارت بم کوبنوی من میوانی کوم لګل د بیت بر اساسان امنی وزیر شهروانی او گشتو گذار لا حبلیره ول لګل مان د بیت بر اساسان امکات تام باش امر سروچی حکومت سردانی وزارت کړو لګل ایوا کوبنوی انجام دا ول لګل انجمنی وزارتیش سرتا باباس لا کرتی گشتو گذار کین ک وک لا راګندرا وک د عامه بوکراوا کرتی گشتو گذار استل هریمی کوردستان ل چ استیک دا د توانید ده هات بو حکومت بردست بکات وایلی هاتوا او کاته تم باش برزان سلاو رز بو ایوی بغیزو همو بینرانی کردستان 24 او رو جنابی سروچی حکومتی هریمی کردستان جنابی کاغ مسرور بارزانی لا هنگاوی چی زور گرنگ دا هات سردانی وزارتی شهروانی و گشت و گذاری کرد و بو هنگاوی میجوی چی تازه لا جوری حکومداری و پیوندی نیوان سروچ حکومت و نامزراوکانی خواروتری وزارت و لا حکومتی هریمی کردستان پیشانده اویش بوی که با یکم جاره سروچ حکومت سردانی وزارتی که حکومتی هریمی کردستان بکن و لگل سرجم برپرسان بریو برگشتیکان راویشکاران و بریکارانی وزارت و سروککانی شهروانی و بریو برگشتیکان لا پارزگا و اداره سربخوکان کو بیتوا و لنزی کوا لا روشی خزمت کردن و کار کردنی فرمانگکانی حکومت بپرسیتوا و داواین لیبکا که پیویستا همو فرمانگکانی حکومتی هریمی کردستان و همو برپرس اداری کن خزمت کردنی هاولاتیان و بایغدان با جبجه کردنی دخوازی کنی هاولاتیان و پیشکش کردنی خزمت گزاری لأولویت سرچی کنیم بید باش دیارم اوش بایخی چی گرنگا و که خودی جنابی سروچ حکومت با چونیتی برای و چونی کارکانی فرمانگکانی حکومتی هریمی کردستان دیداد و دیوید او فرمانگانا باشترین خزمت و کردانوی خیراو لجی خویان برانبر داوا کاریکانی هاولاتیان هبید سبارت با پرسیار کشت درباره روشی گشت و گذار لا استای کردستان دا دیارا هریمی کردستان نوچه چی گشتیاریا و همو امومیزاتا باشانی تیدایا که لهر چوار فصل سال با شوینی چی گشتیاری لا روی سروشتی جوانو جنگی گنجاو و تیدا فراهم ببید بیزگلوی که خاشی کردستان با شوینه شوینواریا گرنگو نوازکانی که تنها تایبتن به هریمی کردستان دولمنده دیاره چند گرفتی که هیا که بابتی گشت و گذار گرفته کن چی؟ لأستی خواستی حکومتی هریمی کردستان دانین یکیگل و گرفتانه نگونجاوی جرخانه و او جرخانهی که پیویسته بگاتا سرجم او شوینه گشتو گزاریانه و جرخانی گشتو گزاریش لزوربه شارو شاروچکه کن هر وها کمو کوری من هیا لروی توانه مرویی نوخویه و با بره و بردنی او شوینانه بیتگلا هندیک بابتو گرفتی تر دیاره لو کوبونوی لگل جنابی سروش حکومت او بابتان باز کرن و پنجهان خرای سره بای جنابیان رئیس پردین و سرجم وزارتکانی حکومتی هریمی کردستانی راس پرد بو اوی همه هنجیب کن که بتوانین بباشترین شوا او پلانانه لبواری گشتو گذار و لبردنی جرخان و ریگاوبان با شوینه گشت و گزاری و شوینه وار یکان جب جب کن باش ایس بارد با ماستر پلان ماستر پلان بله. شارکان دیارا ماستر پلانی شارو شاروچک کنی ببورا سبارد با ماستر پلان و گوران کاری کن لماستر پلانا
بله. دیارە ماستەر پلان یەکێکە لە کارە سەرەکیەکانی وەزارەتی شارەوانی و گەشت و گوزار کە بەڕێوەبەرایەتیەکی گشتی تایبەت بە ناوی نەخشەدانانی ئاوەدانی سەرپەرشتی ئەو بابەتە دەکا و لە سەنتەری هەموو پارێزگا و ئیدارە سەربەخۆکانیش بەڕێوەبەرایەتیەکی گرنگ بە ناوی بەڕێوەبەرایەتی نەخشەدانانی ئاوەدانی لەو شارانە هەیە. بەشێکی زۆر لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ماستەر پلانیان هەیە، بەشێکیان لە مەرحەلەی تەواو بوون و بەشێکیشیان لە کاری تێداکراوە، بەڵام بەهۆی بارودۆخ و قەیرانەکانی کە لە ڕابردوو ڕوویان لە هەرێمی کوردستان کردیە تەواو نەبووینە. دیارە بەشێکی ئەو ماستەر پلانانە وەکو ماستەر پلانی پایتەخت، ماستەر پلانی سلێمانی، ماستەر پلانی دهۆک بەشێکی زۆری لە بواری جێبەجێکردن جێبەجێکراوە و لەگەڵ فراوانبوونی شارەکان و لەگەڵ ئاوەدانی زیاتر و لەگەڵ هەبوونی خواست بۆ بابەتی وەبەرهێنان وەبەرهێنانی ئابووری ئەو سێکتەرانە گەیشتۆتە ئاستێک کە پێویستی بە هەموارێک هەیە کە کاری تێدا بکرێت لە بۆ ئایندەیەکی دوورتر کە وەبکات ژینگەی شارەکانمان ئەو ژینگە گونجاوە بێت کە هاوڵاتیان لە داهاتوودا بتوانن تێیدا بە ئارامی و بە ئاسودەیی بژێن. زۆر باشە. دیارە جەنابی سەرۆکی حکوومەت لەو خاڵەدا جەختی لە چەند بابەتێک کردەوە، سەبارەت بە پاراستنی ژینگە، پاراستنی ڕووبەرەکانی سەوزایی، هەبوونی پێوەر بۆ بابەتی باڵەخانەکان و جێبەجێکردنی ئەو ڕێنمایانەی کە پێویستە. باشە کاک ساسان، ڕژەی سەوزایی وەک پێویستە لە هەرێمی کوردستان بەتایبەتیش لە شارە گەورەکان. دیارە ئوستاندارە لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر یاخود لە شارێکەوە بۆ شارێکی تر هەندێک جار دەگۆڕێ، بەڵام ئەوەی کە باوە لە شارەکانمان ڕێژەی سەوزایی هەیە، بەڵام ئایا لە ئاستی پێویست و لە ئاستی خواست و لە ئاستی ئەو هەڕەشە ژینگەیانن کە ڕوو لە شارەکانمان دەکەن لەگەڵ گۆڕانی کەشوهەوا، دیارە خواستی حکوومەتی هەرێمی کوردستان ئەوەیە کە ئەڵم لەو ئاستڕژە سەوزایی بەرانە زیاتەوە. چ پلانێکتان هەیە بۆ زیادکردنی ڕێژەی سەوزایی؟ بەڵێ. دیارە ئەو بابەتە دوولایەنەیە، تەنها پەیوەستنیە بە دام و دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستانەوە، بەڵکو ئەرچی سەرشانی هاوڵاتیانیشە بەوەی هەر کەسێک بتوانێت لە ماڵەکەی خۆی ژینگەیەکی سەوزایی لەبەر دەرگەی ماڵەکەی خۆی لە ناو ماڵەکەی خۆی و لە هەر شوێنێک کە دەتوانین دەستی سەوزاییمان بگاتێ و سەوزایی بڕوێنین، ئەوە ئەرچی هەردوولایە. و ئەوەی کە پەیوەست بی بە پلانی حکوومەتی هەرێمی کوردستانەوە دیارە چەند هەنگاوێکە کە پێویستە جێبەجێ بکرێ، خود جێبەجێمان کردووە. ئەویش یەکەمیان دەستگرتن و پاراستنی ڕووبەرەکانی سەوزایی و هەوڵدان لە بۆ زیادکردنی. دووەم ئەو زەویانەی کە لە بۆ دارستان یا لە بۆ سەوزایی مستەقبەلی دانراون بە هیچ شێوەیەک دەستکاری نەکرێن لە ناو سنووری نەخشەکردی و ماستەر پلانی شار و شارۆچکەکان. سێم ئەوانەی کە فەرمانگەکانی پارک و باخچەکان و ژینگە پارێزەکان لە سەرۆکایەتیەکانی شارەوانی دەتوانن بە بەردەوامی کاری تێدا بکەن ئەو ڕووبەرە سەوزاییانە زیاد بکەن. خاڵی چوارەم لەگەڵ دەستەی ژینگە و لەگەڵ دەستەی وەبەرهێنان بۆ هەر پرۆژەیەکی وەبەرهێنان کە پێشتر کرابێت و ئەو مەرجانەی نسبەی سەوزایی تێدا جێگیر نەبوو بێ، ئەوا دەبێت تەعویزی ئەو بابەتە لە شوێنێک بکاتەوە لە ڕووبەرێکی تر بکاتەوە کە ڕووبەری سەوزایی تێدا زیاد بکرێ و باخچەیەکی تێدا ئاوەدان بکرێتەوە. دیارە چەندین هەنگا و پلانی تریش هەن لەو بوارانە. باش، باس لە ڕۆتین و کارەکانی ئێوەش کراوە ئەکیت لە نێو زۆربەی دام و دەستگاکانی هەرێمی کوردستانە ڕۆتینێکی زۆر هەیە. ئێوە لە وەزارەتی شارەوانی چیتان کردووە و بەنیازی چین بۆ ئەو ڕۆتینە لە نێو دام و دەستگاکان نەمێنێت ئەگەر هیچ نەبێ کەم بکرێتەوە؟ بەڵێ.
دیاره او خودی بایخی جنابی سرگ وزیرانه و لزور کوبونوی تریش و تناند لچن کوبونوی چه انجومنی وزیرانیش برزیان بردوام زخد لو بابتا دکات و لوی که لکاتی چی پیویست لکاتی چی دیاری کرو ما ملای هاولاتیان پیویست جب جب کرو ولام بدري توام دیاره لو کوبونوی لبو جنابی سرگ وزیران من روم کرده و که انکاری نکن روتین هیا و روتین لازور بیزوری دامو دزگاکانی حکومتی هرمی کردستان هیا بلام آیا هکارکان چین و چون دتوانین خومن لبابتی روتین درباس بکن دیاره بشه چی پیوسته بیاسا و رنمایی کار پیکرا و کانه و بشه چی پیوسته بو همه هنجی که دبید لنیوان سرجم فرمانگکانی وزارتکان بکری و نابه کمکوری لفرمانگی اگلسر فرمانگی چیتر حساب بکره بیت گلوی هندک جاریش نبی بشاری نوا لعاس پی وزنبونی توانم روی یکان من اویش دبیتا خوکاری اوی که روتین یا خود جوریگ لسستی لجه بجه کردنی کارکان هبید بلام اوی گرینگا که اراده و تصمیمی که هم که خودی جنابی سروچ حکومت سر پرشتی دکا و وزارتکانی راس پاردوا و فرمانگکانی راس پاردوا که کار لسر او بابت بکره و ده توانم و دلنیایش بدم که توان راوه بسر بشه چی زور لو استنگانه ده زال ببین و پروسی کارکان برو کشه و چوا بلام لوانه لآینده ده انجامکانی باشه کاتم زور کم ماوا دوائم پرسیارم اگر بکرتی ولام ده تو سپاس دکم او بلنانه که درابون سبارد بهشتی حسارو بسی گیشتون اگر بکرتی ولام ده تو سپاس دکم دیاره او بلینانه چو تا بواری جه بجه کردنه و بشه چی او بون که هاولاتیان نینده دید و که او دخشانهی که للاین کمپانیا راس پردرا و کانه و للاین سروکیتی شهروانی و که تخطیطیان لبو بابتی آورو نقشه آوروی او شوی ندانه و سیمنگ زیادره که کمپانیایک تحدیدی مستویات لیولی برزایی کان دکاد لحشت حسارو گوی که بزمانی عام پیده گوتی دانانی سرابلوگ بوی هولاتی بزانه لچه استه که و بینه که خوی دست پیده کاد و لحنگاوی چی ترده اوزویانی که ملچی حکومتن خستوت مانا مزایده اشکره با پی یاساورین ما یکان و او دهاتا لجماره چی بانچی تایبت خلده جیرید و هموی دکریتا و خزمت گزاری با هشتی حساروک بیزگلوا فرمانگکانی او رومان راس پردوا که دست پیبکن لچن نوچه چی جدا جدا لهشتی حساروک دست بلیدانی بیری او بکن زور باشه سپاس با برای ساسان اونی وزیری شهروانی و گشت و گزار که لحولی رو لگل